سڵاوتان لێبێت بینەرانی خۆشەویست لەم بەرنامەیەدا هاتینەوە لاتان هاتینەوە پەیمانگەی تەکنیکی سلێمانی گفتوگۆی بەرنامەی ئەمجارەمان تایبەتە بە جلوبەرگ تۆی خوێندکار پێت باشە جلوبەرگی زانکۆ و پەیمانگاکان ڕێکپۆش بێ؟ با بچینە لای خوێندکاران و لێیان بپرسین. لەگەڵمان بن. سڵاو لێبێ. سڵاو لە تۆش. زۆر سپاس دەکەم. چەندێک کات پێویستە بۆ هەڵبژاردنی جلوبەرگەکانەکەیت بۆ دەوام؟ وەڵایی ڕۆژی وا هەیە هەر لە شەوە دایانێم ڕۆژی واش هەر بەیانەکەی ئاسایی لەبەرەکەم و تەواو. ئەی پێت باشە جلوبەرگی زانکۆ و پەیمانگاکان بکرێ بە ڕێک پۆشی؟ ئەوە خۆشترە باشتریشە و ئاسانتریشە بۆ هەموو تەلەبەیەک هیوا هەیە سێ هاوڕێکەیەکە ئەڵێ ئەو هەموو ڕۆژە جلی دووبارە ناکا و نیشێتی بەڵام زەخت لە ماڵەوە بکا لەوانەیە یان بە نەوعێکی تر بۆی ئەویش جلی دووبارە ناکا ڕۆژی تر. یانی پێتان باشە جلوبەرگی زانکۆ و پەیمانگاکان بکرێ بە ڕێک پۆش؟ بەڵێ بێگومان. پێت باشە جلوبەرگی زانکۆ و پەیمانگاکان ڕێک پۆش بن؟ بەڵێ بە تاکەی چکە زۆر خوێندکاری تایە بەهۆی ئەوەی کە وازی باش نییە یعنی سەرڕای ئەم قەیرانە دارایش کە بەسەر زۆر کەس هاتۆ و کەسا قەرزارە و ناشتوانێت لەم کاتی ئێستا هیچ پارێکی وا پاشەکەوت کە یان پارێکی هەڵگرێت جلوبەرگی پێداویستی ڕۆژانی خۆی پێدامی کات ئەگەر ببێ زەین محەد هەموویان وەکو وەکو یەکە بن هەم بێک چاویش سەیر یەکتری ئەکەن و کەسیش فەرق و جیاوازی ناکرێت. چەندێک کاتت پێویستە بۆ ئامادەکردنی جلەکان یاخۆ بۆ دیاریکردنی جلەکانێک کەی بۆ زانکۆ؟ وەڵا نیو سەعاتێ ئەوەنە. بودجەیەکی دیاریکراو تەرخان کردووە بۆ بۆ کڕینی جل و بەرگ؟ بەڵێ ئیتر بەپێی کاتیش ئەگۆڕێت. تۆ وەکو خوێندکارێک پێت باشە جل و بەرگی زانکۆ پەیمانگاکان بکرێ بە ڕێکپۆشی؟ نا. لەبەر چی؟ ئیتر ئەوە جیاوازییەکە لەگەڵ خوێندنگەیە زانکۆ مەحەت بەڵام ئەگەر بشکرێت برارێکی باشە بۆ زۆر کەس بەس ئیتر خۆم وەکو خۆم حەز ناکەم. دەست خۆش. تۆ وەکو خوێندکار چەندێک کاتت پێویستە بۆ دیاریکردنی جلەکانەکەی بۆ دەوام؟ وەڵا هەموو کات. بەڵێ؟ چەندێک کاتت پێویستە بۆ ئامادەکردنی جلەکانەکەی بۆ دەوام؟ نیو سەعات. بەڵێ. ئەی بودجەیەکی دیاریکراو تەرخان کردووە بۆ کڕینی جلوبەرگ بۆ دەوام؟ بەشی خۆی هەر هەیە. بودجەی کەم دیاری کردووە بەڵێ. خوێندکارێک پێت باشە جلوبەرگی زانکۆ پەیمانگاکان بکرێ با ڕێک پۆشی؟ بەڵێ. بکرێ بە ڕێک پۆشی جلەکانتان؟ بەڵێ. وەڵی بکرێ باشترە. بۆچی باشترە؟ تر بکرێ. تاو. چەندێک کات پێویستە بۆ ئامادەکردنی جلەکانی کە ڕۆژانەی بۆ دەوام؟ وەڵا ئیتر ئەو ڕۆژە هەر کە ئەچمە دەرەوە یەکسەر سەیرێکی ئەکەم حەزم لە چی بێ لەبەرەکەم. بودجەیەکی دیاریکراو تەرخان کردووە بۆ جل و بەرگ بۆ دەوامی زانکۆ و پەیمانگاکان کە ئیت بۆ دەوام؟ ئەروەڵا من خۆم جل دووبارە ناکەمەوە ئیتر ئەو ڕۆژە جلێک ئەکەم. ئەی پێت باش نییە جل و بەرگی زانکۆ پەیمانگاکان بکرێ بە ڕێکپۆشی؟ وەڵایی دوانزە ساڵ بە هەمان جلەوە هاتین و ڕۆیشتین نازانم حەزم لێی نییە وەکو خۆم. پێت باش نییە؟ نا. حەزەکەی جیاواز بی لە ئامادەیی؟ حەزەکەم جیاواز بم چونکە من تەواو کەسێکی گەورەم پێویستم بەوە نییە بە هەمان جلەوە بێم هەم بۆ شوێنێک هەموو ڕۆژێک. بەس ئەگەر کەسێک وەکو تۆ توانای نەبێ هەموو ڕۆژێ جلوبەرگێکی جیاواز بکا یاخود هەموو ڕۆژێ جلی تازە بکات. ئەوەشیان هەیە بەس ئیتر نازانم هەر کەسە بەپێی ئاستی خۆی. سڵاو لێبێ. سڵاو گیانەکەم. زۆر سپاست دەکەم. چەندێک کاتی پێویستە بۆ هەڵبژاردنی جلوبەرگەکانت کە ی بۆ دەوام؟ بۆ کاتی دەوام وەڵایی من شەوان هەمووشە پێشەوەی کە بخەوم جلەکانی خۆم ئاماداکەم بۆیە بەیانە نەکەوم پەلەپەل چونکە لەبەرئەوەی تۆزێ درەنگ هەڵەسم و داوامەکەش لە کاژمێر حەوت و نیوەوانە ئێمە بێ بە تەکسی بین بۆ دەوام بۆیە پێویستە من شەوانە جلەکانم ئامادەکەم بۆیە بەیانە نەکەوم پەلەپەل چونکە بەڕاستیش جا بەیانیانیش کارەبا نییە ئیتر زۆر ناخۆشە تا بتوانیت جلەکانت جیاکەیتەوانە وتم من شەو ئامادەیەکەم و کارەباشێ لەو کاتە بۆ بەیانی ئیشەکەم ئاسانترە بێ و درەنگتریش هەڵەسم. چەنێک بڕی پارەی تێچوو هەیە جلەکانتان ئێوە کە لەو ماوەی دوو ساڵە کەن بۆ دەوام؟ وەڵا شتێکی وام تێ نەچووە بەس یانی زیاتر ئەو جلانە ئەکڕم کە نرخەکانیان هەرزانە و سەرنج ڕاکێشن بە زیاتر جلەکانی جلی بالە بەلای منەوە زۆر جوانن هەروەها نرخەکانیشان گونجاوە بەس هەنێ جل هەیە کە ئێستا ئەم جلانەی کە مارکەن و تازەن هەم جوانینیش و هەر بەرگە ناگرن زۆر بۆیە نرخەکانیشان زۆریشن. پێت باشە جلی زانکۆ پەیمانگاکان بکرێن بە ڕێکپۆشی؟ وەڵایی لە ڕوویەکەوە ئەتوانم بڵێم باشە چونکە لەبەرئەوەی تۆ ڕۆژانە کە هەی بۆ دەوام تۆ پێویستە کۆمەڵە خەڵکەوە بینێ حەزەکەی جلەکانت ڕۆژانە جیاواز بێ بەس ئەگەر تۆ تەنها جلێکت هەبێ و تەنها هەموو کەسێکیش ئەو جلەی لەبەرکە بەڕاستی بەلای من ئەوە شتێکی جوانترە بەس توانین بڵێ لە ڕوویەکی تریشەوانە باش نییە چونکە لەبەرئەوەی کە تۆ قۆناخێک تەواوکەی ئەویش ئامادەیە تۆ بەردەوام یەک جلت پۆشیوە بچیت بیتە دەوامیش و پەیمانگەش هەموو کاتێک یەک جل بێ ئەو حەزەی خۆت هەیە نابێت. چەنێک کات پێویستە بۆ هەڵبژاردنی جل و بەرگەکان بکەی بۆ دەوام؟ وەڵایی بەپێی کەسەکە ئەگۆڕێت بەس من وەکو خۆم نازانم زۆر ئاسایە بەلامەوە. بودجەیەکی دیاریکراو تەرخان کردووە بۆ کڕینی جل و بەرگ بۆ دەوام؟ وەڵایی تر بەپێی کا بڵێین هەنێ کاتێ زوو زوو ئەیگۆڕین. هەنێ جار شتێ پێویست ناکات بە پێی بۆنەکان بە پێی ڕۆژەکان ئەگۆڕێت کە شتێکی تایبەتی بۆ بکەیت. بێگومان تۆ پێت باشە وەکو خوێندکارێک جل و بەرگی زانکۆ پەیمانگاکان بکرێ بە ڕێکپۆشی؟ وەڵای لەبەر هەندێکی بەڵێ. چ شتێک؟ ئێستا بۆ ئێمە ئاسای بێ بەڵام هەندێک خوێندکار هەبێ نەتوانێت بە تایبەت بۆ ئەوانەی کە لە دەرەوەی شار بن لەوانەیە زیاتریان لەسەر بکەوێت بۆ مەسرەف بۆ ئێستەش کە بارودۆخی کوردستان وا نییە بۆیە بۆ هەندێک تەلەبە زەڕورە بەڕای من لەبەر ئەوان پێویستە. وەڵا من هەر شەو پێش ئەوەی بخەوم حازرەکەم جلەکان تا بەیانی بۆ بەیانی. یانی لە شەو جلەکانە حازرەکەی؟ ئا بەڵێ. شەو نابێ بەیانی قەلەق نابی؟ نا وەڵا شەوەکەی چونکە حازرەکەم تر بەیانی سەیکەم بەرم و تەواو. چەند هیچ بڕە پارەیەکی دیاریکراو هەیە بودجەکەی تەرخانە کردبێ بۆ کڕینی جل و بەرگ بە دیاریکراوی؟ بە دیاریکراوی بزەبت نییە نا بەس هەرچ کاتێ پێویستم بە جل بێ چەندێکم پێویست بێ کڕم و تەواو یانی پارەکی دیاریکراوم دانەناوە بۆی. تۆ وەکو خوێندکار پێت باشە جلوبەرگی زانکۆ و پەیمانگاکان بکرێ بە ڕێکپۆشی؟ وەڵا شتێکی جوانە ئیتر وەڵا نازانم شتێکی جوانە گەر وا بکرێ. دەست خۆش. جلوبەرگێ بۆ ناو پەیمانگا و زانکۆکانیش جوان نین هەندێک جلی ڕەسمیاتە یانی بۆ ناو حەفلە و شتە بێ خوێندکارێ کا بۆ زانکۆ پەیمانگا شتێکی جوان نیە من لەبەر ئەو هۆکارە زیاتر ئەڵێم شتێکی باشە بێ گەر بیتە. تۆ وەکو خوێندکارێک چەندێک کاتت پێویستە بۆ دیاریکردنی جلەکانەکەی بۆ دەوام؟ وەڵای ئێمە کاتەکەمان زۆر دیاریکراو نییە لەبەری جلەکانمان کڕیوە هەر شەو حازری ئەکەین. بودجەیەکی دیاریکراو تەرخان کردووە بۆ کڕینی جلوبەرگ؟ بەڵێ. تۆ وەکو خوێندکارێک پێت باشە جلوبەرگی زانکۆ و پەیمانگاکان بکرێ بە ڕێکپۆشی؟ وەڵای ئەوە بکرێ شتێکی زۆر باشە. وەڵای لەبەر لایەنی مادی بۆ وانیە تەلەبەکان هەموو تەلەبەکان ها لەبەر لایەنی مادی تەلەبەکان هەمووی وەک یەک نییە ئەوێ ئێمە بە ڕەچای هەموو تەلەبەکان بکەین لێرانەیە. خۆش بێت. سپاس بەڕێز. سڵاو لێبێ. تۆ وەکو خوێندکارێک چەندێک کات پێویستە بۆ ئامادەکردنی جلەکانەکەی بۆ دەوام؟ هەر بە چارەکی حازرە. یعنی حازرکردن و ئامادەکردنی هەر چارەکی پێ. ئەی کوڕە عادەتەن زیاتر زووتر حازرە بێت بۆ کەسێکە جیاوازە. بودجەیەکی دیاریکراو تەرخان کردووە بۆ کڕینی جلوبەرگ بۆ دەوام؟ بودجەیەکی ئەوە نەوەڵا عادەتەن هەر بڵێم چی وەڵای ئەوە هەر هەیە یعنی بەشی ئەوە هەیە کە جل و شت کڕیت نوقسانی و نەبێ. تۆ پێت باشە وەکو خوێندکارێک جلوبەرگی زانکۆ پەیمانگاکان بکرێ بە زەی موحەد؟ بەڵێ ئەوە شتێکی زۆر چاکە بکرێت هەمووی تەقسینێکی جوانیە بێ و کاتە شێوازی تەلبایەتی پێوە دیارە بێ و کاتە ئێستا هەمووی لە ڕەنگێکە زۆر جیاوازە و کاتە بکرێت شتێکی باش دەبێت. ئەم کاتەو باش. ئەم کاتت باش بەڕێزم. زۆر سوپاس. تۆ وەکو خوێندکارێک چەندێک کاتت ئەوێ بۆ ئامادەکردنی جلەکانەکەی بۆ دەوام؟ وەڵایی بیرکردنەوەیەکی زۆر زۆری هەیە زۆر قەلەقە بم تا جلی هەڵەبژێرم. بودجەیەکی دیاریکراو تەرخان کردووە بۆ کڕینی جلوبەرگ بۆ دەوام؟ نەوەڵا هەر ئاوای هەر جلێکم بەدڵ بێ ئەچم ڕۆژانە ئەیکڕم. تۆ پێت باش وەکو خوێندکارێک جلوبەرگی زانکۆ پەیمانگاکان بکرێ بە ڕێکپۆشی؟ زۆر زۆر بەڵێ. بۆ چی شتێک باشە؟ وەڵی بۆ ئەو باشە لەو قەلەقیە ڕزگارمان ئەکا ڕۆژانە چی لەبەرکەین و چی لەبەر نەکەین لەوەیە زۆر دڵە بین کە چی لەبەرکەی تر ببێ بە یەک پۆشی زۆر باشە. بێگومانەوە یەکسەر یەک جلە و بڕیارەیت و تەواو. تەواو هەر ئەوەیە. پێویست بە بیرکردنەوە ناکا لە شەوەوە. نا نا. دەستت خۆش. سوپاس بەڕێزم مەمنون. ئەی خاتوون تۆ پێت باشە جلوبەرگی زانکۆ پەیمانگاکان بکرێ بە ڕێک پۆشی؟ بەڵێ زۆر زۆر باشە من وەکو خۆم کێشەم نییە ئەتوانم ینی زیاد لە زیاد لە حەد مەسروف بکەم و جل بکڕم بەڵام هەنیەک هەیە توانای ئەوەی نییە. بۆ لەو لایەنەوە زۆر زۆر باشە بێ گەر بکرێ زۆر زۆر باشە بێ. خۆ چەنێک کات ئەوێ بۆ هەڵبژاردنی جلوبەرگ کەی بۆ دەوام؟ وەڵا کاتم زۆر ئەوێ شەو دای ئەنەم ئینجا سبەیەم. ماشەڵا کەس زۆر زۆر قەلەقە بۆ جلوبەرگ. هەر زۆر من بە تایبەتی خۆم زۆر قەلەقم جلیش زۆر گرنگە. بۆچی شتێک گرنگە جلوبەرگ؟ ئەیتر دەوامە یعنی جێگایەکە پێویستە کەمێ شیک بیت هەر جێگا و پێویستە بە گوێرەی خۆی جل لەبەرکەی بۆیە دەوامیش پێویستە. وەڵاهی من وەکو خۆم هیچ کاتم پێویست نییە چونکە نازانم ئەوەنە گرنگی بە جوبەرگم نەداوە تا ئێستا گرنگیم بە جوبەرگ نایەوە تا ئێستا هیچ بودجەیەکی دیاریکراو نییە دان نابێ بۆ کڕینی جلوبەرگ بۆ دەوام؟ نەخێر. وەکو خوێندکار پێت باشە جلوبەرگی زانکۆ پەیمانگەکان بکرێ بە ڕێکپۆشی؟ بەڵێ. چ شتێک؟ وەڵاهی ئەو کاتە ئەکەوێتە سەر خوێندکار خۆی بۆ نەجاری وا هەیە هەر هەرموو هەموو کەسێک بۆ خۆی جلێک لەبەرەکە ئەو کاتە ئەکەوێتە سەرەوەی و کە جلی وا هەیە بۆ پەیمانگا جوانیە و بەپێی ئەو ئەو کاتە زۆر من من وەکو خۆم زۆر حەزەکەم جلی پەیمانگا ئەزین محەد بێت. تۆ وەکو خوێندکارێک چەنێک گرنگی بە هەڵبژاردنی جلوبەرگەکانت بۆ داوە؟ ئێ وایە بێ بە بەردەوامی گرنگی پێ بیت ئەگەر کەسێکی ڕێک پۆش بیت ئەبێ ئەو کاتە گرنگترە. بێگومان تۆ وەکو خوێندکارێک پێت باشە جلوبەرگی زانکۆ پەیمانگاکان بکرێ بە ڕێکپۆشی؟ بێگومان ئێ وایە ڕێکپۆش بی باشترە ئەمجا ئەگەر یەک پۆشی بێ ئەوە باشترە لەبەر ئەوەی ئەو کاتە جیاوازیک نابێت لە نێوان کەسەکان. بێگومان خۆش بێ. سڵاو لێبێ خاتوو. وەکو خوێندکارێ چەنە گرنگی بە هەڵبژاردنی جلوبەرگەکانت؟ وەڵای تا ڕادەیەک زۆر نا. پێت باشە جلوبەرگی زانکۆ و پەیمانگاکان بکرێ بە ڕێکپۆشی؟ من بە ویستی یانی خۆم باشە بکرێ بە یەک ڕەنگ بەڵام یانی لە لایینێکان زروفێکای هەنێک هەیە باری دارایی باش نییە بەڵام هەندێکیش هەیە پێی خۆشە بۆیە باشترە بکرێ بە یەک پۆشی بەڵام لە وڵاتی خۆمانەوە نییە ناکرێت. تۆ وەکو خوێندکار چەندێک پێ ئەچێ بۆ ئامادەکردنی جلوبەرگ؟ یعنی ئەو کاتی کە لە ماڵە خۆم حازرەکەم نیو سەعات بە هەموویەوە. چەندێک گرنگی بە جلوبەرگەکانت؟ وەڵا زۆر زۆر گرنگی پێم و ناتۆ ینی ئەگەر ڕۆژێ جلێکی دووبارەم لەبەرا بێت هەستەکە ینی نەقسێگەیە چونکە جامیع و مەحەد ئاوایە یعنی هەموو جل تەرتیب بێت زۆر جوانە. بەس وەک هەمووان ئەزانین کەسایەتی بە جلوبەرگ نییە. تەبعەن بە جلوبەرگ نییە بەڵام بەشێکیشە لە جل یعنی بەشێکیشە لە کەسایەتی ئینسانەکە سە تۆ ئینسانێک دەبینی جلوبەرگی جوان و تەرتیب بێت بە شەخسیەت و یعنی شەخسیەتی دەرەوەی دەرەخا بەڵام شەخسیەتی ناوش دیارە شتێکی ترە بەڵام بە جلوبەرگشە هەر تۆ زانی کە کەسە ئەو کەسە سەقافەتی چۆنە تا چ ڕادەیەکە. تۆ کە خوێندکارێ پێت باشە جلوبەرگی زانکۆ و پەیمانگاکان بکرێ بە ڕێکپۆشی؟ نا. بۆچی؟ لە لە سەرەتایە تاکو عنی لە مەرحەلەی یەکەمەوە تاکو ئەم مەرحەلە ئێمە هاتوین زۆربەی کاتەکان ئێمە زەی موحەد بووین تۆ لە مەحەد و لە جامیعە حەزەکەیت ئازاد بی حەزەکەی ئەو جلەی کە خۆت ئەتەوێ لەبەری کەیت جا کە لێرەش هەر زەی موحەد بێ فەرقی چییە لەگەڵ ئەو مەرحەلەیە یانی لەگەڵ مەرحەلەی سەرەتایە فەرقی چییە یان ناوەندییە هەر بگۆڕێ باشترە یانی ئینسان لە تەتەورا بێ باشترە. کاتی بۆ تەرخانەکەی بۆ هەڵبژاردنی ئەو جلانەی کە یەی بۆ داوە. بۆ مەحەد چکم شوێنێکی ئەوە نییە کە بڵیت یەجگاری کە خۆتی بۆ بڕازێنیتەوە یان کۆمەڵە جلێک لەبەرکەی کە بۆ ئاهەنگەکانە بێت یاخود چکم ئێمە بۆ دەرس خوێندنین ڕاستە جیاواز لە ناوەندی و دوا ناوەندی مەرحەلەیەکی تایبەتیە بەڵام خوێندنە ئەویش ینی بەشێکە لەوە بەڵام ئەوەیە جلەکان زێ محەد نییە یعنی ئەو تەرتیباتە نا بەڵام پاکوخاوێنی جیایە وەک لە جلوبەرگێکە بۆ ئاهەنگەکان بێت. خوێندکارێک بێگومان وایە هەنێ جل هەیە بۆ زانکۆ پەیمانگا نابێ. تۆ وەکو خوێندکارێک پێت باشە جلوبەرگەکان بکرێ بە ڕێکپۆشی؟ بەڵێ بەڵێ. هەنێک کەس هەیە ئیمکانێتی ئەوەی نییە کە ئەو جلە کۆمەڵە جل هەیە لەبەری کات وەکو ڕەفیقەکەی هەنێکیش هەیە شتێکی جوانە وەکو زەی محەد بێت بەلای منەوە زۆر باشە ئاوا بێت. قسەکانە خۆت. سپاس دەکەم. سڵاو لێبێ. سڵاو لێبێ گیان. زۆر سپاس دەکەم. چەنە گرنگی بە جل و بەرگەکان؟ بە نسبەت دەوامەوە وەکو دەوام زۆر سادە حەزم لێ ئاسایی بێ بەڵام بۆ بۆنە مناسەباتەکان جیاوازە گرنگی پێ ئێم زیاتر. کاتێ پێ چ بۆ هەڵبژاردنی ئەو جل و بەرگانەی کە کات بۆ کاتی دەوام لەبەری ئەکەی؟ دە دەقە بە دە دەقە ئامادە ئەبم. بێگومان کەم کەس هەیە ئاوا بە زووی ئامادە بێ. ئەی پێت باشە وەکو خوێندکارێک جلوبەرگی زانکۆ پەیمانگاکان ببێ بە ڕێک پۆشی؟ بەڵێ تاکید. بۆ چی شتێک؟ وا باشترە هەر بۆ عام بۆ تەلەبەکان وا باشترە وەک لەوەی زیاتر هەیە ئیمکانیەتی ئەوەی نییە بەڵام لەبەرەوەی هاوڕێکانی جلی جوان لەبەرەکەن ئەویشە بێ گرنگی بێ بە بەڵام وەکو خۆم زۆر پێم باشە بکرێ بە زەی مەوعەد. دەستەکانت خۆش. سپاس گیان بژی. سڵاو لێبێ. سڵاو لە تۆش بێ. زۆر سپاس دەکەم. تا چەندێک گرنگی بە هەڵبژاردنی جلوبەرگەکانێ بۆ دەوام؟ توانم بڵێم تا ڕادەیەکی باش چکە بۆ حکومەی قۆناخێکی ترە مەرحەلەیەکی ترە پێش ئەوە زەی موحەد بووە ئەبێ ئەوت پێوە دیار بێت کە ئیتر تەمەنێکی تریت مەرحەلەیەکی جیاوازترە ڕەنگە دوای ئەمەش کە خوێندن تەواوکەین هەم دیست بە شێوەیەکی تر جیاوازتر بێت ئیتر لە ئەم قۆناغەی ئێمە ینی هی ئەوەیە کە گرنگی بەی بە خۆت نەک بەو بەو ڕادێش کە زۆر زەق بیت و زۆر دیار بیت بەڵام ئیتر بەپێی ئیمکانیەت و بەپێی توانای خۆت. پێت باشە وەکو خوێندکارێک جلوبەرگی زانکۆ و پەیمانگاکان بکرێت بە ڕێکپۆشی؟ بەڵێ من خۆم یەکێک بووم لەو کەسانەی کە دەنگم بە زەیمۆحەد یا بۆ نسبەت زانکۆ پەیمانگاکانەوە شتێکی باشە بەڵام خۆی ئەوەت پێوە دیار بێت کە قۆناغێکی تری مەرحەلێکی زۆر جیاوازتری لە هەموو تەمەندا بەڵام ئەگەر سەیری بەرژەوەندی عام بکەیت زەیمۆحەد باشترە. زۆر سپاست دەکەم. تۆ وەکو خوێندکارێک چەندێک پێچێ بۆ ئامادەکردنی جلوبەرگەکان یاخود هەڵبژاردنی جلوبەرگەکان کەی بۆ دەوام؟ زۆر زۆر گرنگی پێ نادەم بەیانیان کە هەستام لە خەو یعنی هەمووی بۆ خۆ ئامادەکردنم نیو سەعاتم بەسە تەواو. چەندێک گرنگی پێ ئەی بە جلەکان؟ یعنی بۆ ڕێکخستن و شیک پۆشی و ئەوانە بە تەبعەن ئەوە گرنگە بۆ ئینسان یعنی هەندێک جار جل و بەرگ بەر لەوەی کەسەکە بناسی شەخسیەتی کەسەکە دیاری دەکا گرنگی پێ دەدەم پێم خۆشە کەسێکی شیک پۆش و ڕەختە بم بۆی خۆشەویست بی لە چاوی خەڵک. بێگومان تۆ وەکو خوێندکارێک پێت باشە جلوبەرگی زانکۆ پەیمانگاکان بکرێ بە ڕێکپۆشی؟ بەڵێ بۆ ئەوەی جیاوازی نێوان چینەکان نەمێنێ یانی وەکو بڵێ چینایەتی هەست پێ دەکەی لێرەدا ئەوە زۆر باشە ئەگەر شیک پۆش بێ یعنی یەک جل بێ بۆ ئەوەی ینی هەست بە جیاوازیەکە ناکەی چونکە هەر کەسێک بێت هەست بە جیاوازی چینایەتی دەکەی لێرە. وەکو خوێندکارێ چەندێ گرنگی ئەی بە هەڵبژاردنی جلوبەرگەکانێ بۆ دەوام؟ وایی تا ڕادەیەک ینی خۆی باشە گرنگی بیت بەپێی ینی وەرزەکانیشە گۆڕێت جل گۆڕین بۆنە وەرزی زستانە بێ زیاتر جلی ڕەنگەکان گرنگی بە ڕەنگەکان بێ ئایا ڕەنگی مات هەڵەبژێری یاخود ڕەنگی کراوە هەڵەبژێرین هاوین بێ جیاوازترە بەپێی وەرزەکان. وەکو خوێندکارێک پێت باشە جلوبەرگی زانکۆ پەیمانگاکان بکرێ بە زەی مۆحەد یاخود بکرێ بە ڕێکپۆشی؟ نەخێر چکۆ لەبەر ئەوەی کە ئەچیتە قۆناخی زانکۆ قۆناخی جیاوازە وەکو قۆناکانی تر نیە وەکو ئامادەی نیە وەکو بنەڕەتی نیە بۆیە ئەبێت تۆزێ جیاوازتر بێت تا لە قۆناخی بنەڕەتی و ئامادەیە جلەکان زێ مۆحەدە بۆیە باشترە زانکۆ جیاواز بێت بۆیە ئەو گۆڕانکاری هەست پێ بکرێت. دەستەکانت خۆش بێت. زۆر سوپاس بێت. زۆر سپاست دەکەم. تۆ وەکو خوێندکارێک چەندێک گرنگی بە هەڵبژاردنی جلوبەرگەکانت ئەی بۆ دەوام؟ لە وەرزەکانە لە کاتی زستانە. هەر بۆ دەوام کاتێکەی چەندە گرنگی پێی بۆ هەڵبژاردن؟ ئەکید گرنگی پێی زیاتر ئێمە لە وەرز زستانە داوامەکەین زۆرتر ئەو ڕەنگانە هەڵبژێری کە تێرە گەرمەکانە ئیتر ڕێکێ خەی لەگەڵ جانتا بێت لەگەڵ پێڵاوە بێت هەمووی ڕەنگەکان هەمیان جوانن ڕەنگە تۆخەکان زیاتر بۆ وەرزی زستان بەکارەهێنم حەزم لێیانە. وەکو خوێندکارێک پێت باشە جلوبەرگی زانکۆ و پەیمانگاکان ڕێک پۆش بێ؟ بە دڵنیاییەوە باشترە ئێستا موحەد بێ باشترە جلوبەرگەکان لەبەرئەوەی فەقیر و دەوڵەمەند یەک ئاستا بن لە هەمان کاتا ئێستا لەوانەیە تەلەبەی تیابێ دەوڵەمەنە بتوانێت چەند جارێک دیزاین شکڵی جلوبەرگ گشتی خۆی بگۆڕێ بەڵام فەقیر ناتوانێت لە توانایە نییە لەو کاتە هەستەکەی ئەو زیاتر باری دەروونی تێک ئەچێت. فەقیرە توانای نییە ئیتر بۆی ئەگەر هەمان یەک جل بن یەک ئاست بێت ئەوە گۆڕانکاریی وە نابێت. سڵاو لێبێ. سڵاو لە تۆش سەرچاو. زۆر سپاس دەکەم. تۆ خوێندکارێک چەنێک گرنگیی بە هەڵبژاردنی جلەکانێ بۆ دەوام؟ هەر جلە بێ ئاساییە موهیم لەگەڵ ستایل و چۆنێتی ئەوا بگونجێ کە لەبەریەکەی خۆت با دڵت بێ. بێگومان. پێت باشە جلوبەرگی زانکۆ و پەیمانگەکان بکرێ بە ڕێکپۆشی؟ بەڵێ زۆر باشە زۆر جوانتریشە. ڕێکپۆشی. تۆکو خوێندکارێ چەنێ گرنگیی بە هەڵبژاردنی جلوبەرگەکانێ بۆ دەوام؟ هەڵبژاردنی جلوبەرگەکان گرنگە و من ناڵێم شخصیات و ئەوە لە جلوبەرگا دەرەکەوێ بەڵام جوانە. چەنێک کاتی بۆ تەرخانەکەی بۆ هەڵبژاردنی جلەکانت؟ وەڵای بەیانیان هەڵەسم چیمات بەدەسەوە کەمە بەرمەوە نەبێ کە زۆر گرنگی پێ بەم. پێت باشە وەکو خوێندکارێک جلوبەرگی زانکۆ و پەیمانگاکان بکرێ بە یەک پۆشی؟ ئەگەر یەک پۆشی بێ لەوە چێ باشتر بێ لەوە چێ نەختێکی تیا بێ کە توانای مادی ئەونە نەبێت ئەگەر یەک پۆشی بێ باشترە بە ئەکیدی. چەنە گرنگی بە هەڵبژاردنی جلوبەرگەکانت بۆ دەوام؟ وەڵایی من ڕۆژانە بڵێن کەگەر هەفتانە بۆ خۆم ئەچمە بازاڕەکەم و جلی ئەو جلی هەفتەکەم ئەکڕم بۆ ئەوەی کە بە شیکی دەرکەوم زیاتر زۆر گرنگی بە جلوبەرگەی ئەمە ڕاستی. بێگومان هەر کوڕێکی شیکیشی کاک ڕابەر. سپاست دەکەم چاکەکەمی. پێت باشە وەکو خوێندکارێک جلوبەرگی زانکۆ و پەیمانگەکان بکرێ بە ڕێکپۆشی؟ وەڵی بۆ ڕێکپۆشیەکە بۆ هەنێتە لەبەر ڕاستە کە زۆربەی تەلەبەکان نەبوون و کەم دەستن ئەگەر بکرێ بە ڕێکپۆشی باشترە چونکە خەڵک ئەتوانێت کە یەک جل بکڕێت تا ئاخیری ساڵ بەڵام ئەگەر ڕێکپۆشی نەبێ ناتوانێت بڵێن هەموو هەفتەیە هەموو ڕۆژە بە جلێکەوە بێتەوە بۆ پەیمانگا بەڵام ئەگەرین بێ هەموو کێشەی نابێ و کاتە سەیری برادەرەکەیەکە هەر هەمان جلی خۆی لە بەرایەمیش خۆی بە کەم نازانێ ڕاست. سڵاو لێبێ. سڵاو لە تۆش. زۆر سپاس دەکەم. تۆ وەکو خوێندکارێ چەنە گرنگیی بە هەڵبژاردنی جلوبەرگەکانێ بۆ داوە؟ هەر ئەوەنەی کە بتوانی جلێکی وا بێ کە ئیشی ڕۆژانەی خۆتی پێ بەڕێ بکەیت و یعنی بتوانی لە کارە عەمەلیەکانتا بە جوانی بەڕێکەی هەر ئەوەنە هیچی تر نا. پێت باشە ئەوە جلوبەرگی خوێندکارەکان بکرێ بە ڕێک پۆشی ئێستا بێگومان لەگەڵ برادەرەکەتا هەمان جلتان لەبەرە. ئەوە تەنسیقێکە ڕۆژانە جار جار حەزەکەی شتەکانتان وەکو یەک بێ و لە یەک بچێ و لەبەرەوەی هاوڕێ خۆشەویستن و ئەگەر ڕێک پۆشیش بێ کێشەیەکی وا نییە چونکە بەڕاستی هەنێ جار هەنێ حاڵەتی وا ئەبینی بەڕاستی جلەکان گونجاو نییە بەڵام لەگەڵ ئەوەشا کەسی وا هەیە یعنی جلی وا ڕێک و منتەزم لەبەرەکە حەزەکی تۆش یعنی وەکو ئەو بی هەمیشە. ئیتر کەوتۆتەوە سەر کەسەکان و شێوازی جلەکانیان بەڵام جلەکان هەر ئەوەنە گرنگی پێ بدەیت کە بتوانی ئیشی ئاسایی ڕۆژانی خۆتی پێ بەڕێکەی بەسە. تۆ وەکو خوێندکارێک چەنێک گرنگی بە هەڵبژاردنی جلوبەرگەکانت؟ وەڵا تەقریبان تر بە شێوە گرنگی پێیری بەڵام زۆریش نایەنی گرنگی پێ بێت و وڵا بێت. تۆکو خوێندکارێک پێت باشە جل و بەرگی زانکۆ پەیمانگاکان ڕێک پۆش بێت؟ بەڵێ بەتاکی ڕێپۆش بێ جیاوازی نامێن نێوان چینی دەوڵەمەند چینی هەژار ینی وەسەت هەمووی بە وەسەتی دەرەکەی و بێ ئەوەی هیچ فەرق و تەوافقی هەبێت لە نێوان دەوڵەمەنێک و هەژارێک و. سپاست دەکەم. تۆ وەکو خوێندکارێ چەنێ گرنگیی بە هەڵبژاردنی جلوبەرگەکانت؟ نەوعان ما کەم. هەر ئیعتیادی چی هاو بەدەستمە لەبەر یەکەم بۆ ئەو ڕۆژ. یانی کاتێکی زۆرێ ناوێ بۆ هەڵبژاردن؟ ناواڵا کاتی زۆری بۆ دانام. بێگومان. ئەی وەکو خوێندکارێک پێت باشە جلوبەرگی زانکۆ و پەیمانگەکان بکرێ بە سزای مەحەد یاخود ڕێکپۆشی؟ بەڵێ. چونکە بێ فەرقی چین بینی چینەکان نامێنێت لەو کاتەیە کە ئەگەر هەموو یەک جل بێت ئاستەکان دەوڵەمەن و فەقیرەوانە هەمووی بە یەک جلۆیان. وەکو خوێندکارێک چەنێک کاتت پێویستە یاخود چەنێک گرنگی ئەی بە هەڵبژاردنی جلوبەرگەکانت بۆ دەوام؟ وەڵا تا ڕادەیەک ئەوە نییە بڵێی زۆر پێوەی خەریک بووم زیاتر لە کاتی کڕینەکەیە. کڕینەکە زیاتر کاتتان ئەوێ؟ بەڵێ. بێگومان تۆ وەکو خوێندکارێک پێت باشە جلوبەرگی زانکۆ و پەیمانگاکان ڕێک پۆش بێت؟ بەڵێ تا ڕادەیە شتێکی باشە وەش لەبەرەی جیاوازی نامێنێت لە بەینی چینەکانە کەسێک هەژارە نەبوونە ئەنواعی تیا تەبعەن زانکۆ بۆ نمونە هەیە لە دەروی شارەوەی دەست کورتە. ناتوانێت هەموو جۆرە جلێکی باش بڵین یا جوان بکڕێت و لەبەریکە ئەو جیاوازە نامێنێت لە بینی چینەکان. وەڵاهی تەبعەن ئەوانەی بە عام مەرحەلەیەکن زۆر حەزیان لە جل گۆڕینە منیش بە حوکمی مەرحەلەیەکم شەوان بە جدی حەزەکەم حەزم لە ستایل حەزم لە جل و بەرگا ئیتر ئەو پەڕی لەوا چ دە دەقە یا چارەکێکم بێت ئەو باش حەزیش لێتی و دە دەقە چارەکێکیش پێچی لەسەر ئەیەم بەس لە شەو ئیتر جلەکان دانم یانی قەلەق نی زۆر نا نا زۆر باشە تۆکو خوێندکارێک پێت باشە جلوبەرگی زانکۆ و پەیمانگاکان ڕێک پۆشی بێت یانی هەموان یەک جۆر بن بەڕای من باشترە نەک هەموو یەک نوع بێ بەڵام هەنێ ڕەنگ لەبەر نەکرێت ئێستا بۆ نمونە هەنێ شوێن هەیە تەنها ڕەنگە ماتەکانەکەن بەڕای من ئەوە باشە بەس ینی چۆن بڵێ بە یەک نوع بێ نا بۆچی پێم باش نییە لەبەرەوەی ئێمە لە کە قوتابخانەمان خوێندو ینی چۆن تەواومان کرد هەمووی زێمۆحەدا بۆی لەم ینەیە لەم چۆن بڵێ لەم قۆناغەیە خۆشە ینی چ لەبەرکەی مەرحەلەیەکەکان هەموویان داخی جلوبەرگی مەکتەبیان هێشتا لە دڵەمە بەخوا لە دڵمان نەماوە دەستەکانە خۆش بێ سپاس سڵاو لێ بێ سڵاو لە تۆش گیان زۆر سپاس دەکەم تۆکو خوێندکارێ چەندێک پێ ئەچێ بۆ ئامادەکردن یاخود بۆ هەڵبژاردنی ئەو جلانەی کە لەبەرێکی بۆ دەوام وەڵایی زۆر زۆرم پێ ئەچێ جاری وا هەیە سێ چوار دەستاقێکەوە بە دڵم نییە هێشتا ئیگۆڕم زۆر مەرحەلەیەکی بەڵێ گیان مەرحەلە بۆیە ئەونە قەلەقن ئەرێ وەڵا زۆر قەلەقین لە هەڵبژاردنی جلەکانمان ئەی پێت باش نییە جلوبەرگەکانی زانکۆ و پەیمانگاکان بکرێ بە ڕێکپۆشی؟ وەڵایی پێم باشە و پێشم باش نییە پێم باشە بکرێ بە یەک پۆشی چونکە ئەو کاتە ئاستی خوێندکارەکان دەرناکەوێت هەنێک هەیە بۆ نمونە فەقیرە ناتوانێت جۆر جلوبەرگێک لەبەرکە هەنێک هەیە زۆر ئەوەیە لەلایکیشەوە چەند ساڵێک لە خوێندنگە ئێمە یەک پۆش بووینە ئێستاش حەقی خۆمانە کە بۆ شێوەیە بەدڵی خۆمان جل لەبەرکەین بۆیە ناتوانم بڕیار بم کە یەک پۆش بی یان نا. تۆکو خوێندکارێک چەنێکە پێ ئەچێ بۆ هەڵبژاردنی جل و بەرگەکانت؟ بۆ بەیانیان بگە بێم بۆ ئێرە وەڵایی خۆم زۆر گرنگی بە جلوبەرگ نایەم هەر کاتێک بزانم شەوانە جلەکانم ڕێگەخەم ئەوانەی کە بزانم بۆ بەیانی کامیان لەبەرەکەم شەوانە ڕێکیانەخەم ئینجا بۆ بەیانی لەبەرێکەم یەم بۆ ئێرە زۆر کات تەرخان ناکەم بۆ جل خۆم. بەڵێ ئەی پێت باشە وەکو خوێندکارێک جلوبەرگی زانکۆ پەیمانگاکان بکرێ بە ڕێکپۆشی؟ وەڵایی بۆ ڕێکپۆشی لە ئێستا زۆر مەرغوب نییە باش نییە لەبەرەوەی تۆ حسابەکەی تەلەبە هەیە فەقیرە بۆی نییە پارەی ئەوەی نییە بەڵام ئەگەر زەی موحەد بێت خۆشتێکی زۆر باشە جوانیشە بۆ سیمای تەلەبایەتی پێوە دیارە بەڵام وەکو ئەوەی کە ئێستا قەیرانە یا شتێکە بۆ تەلەبە لەوانەیە ئەرکێک بێ بۆ ماڵەوە چونکە تۆ گەر جلێکی زەی موحەد پۆشی لەوانەیە بتێ سێ چوار جل بکڕی ئەم پیس بوو ئەویان لەبەرکەی بۆیەوە کە بارێک ئەکەوێتە سەر ماڵی ئەو خوێندکارە ئێستا زەی موحەد نەبێ باشە. تۆ وەکو خوێندکارێک پێت باشە جلوبەرگی زانکۆ و پەیمانگاکان بکرێ بە ڕێکپۆشی؟ نا پێم باش نییە. بۆچی شتێک؟ لەبەرئەوەی شتێکی ئازادە هەر کەسە و ئازادە لەوەی چی لەبەرەکات لەوانەیە لە قۆناغەکانی سەرەتاییە شتێکی باش بێ بەڵام بۆ ئێستا پێم وایە شتێکە گرنگ نییە هەبێت. ئێوە مەرحەلەیەکن؟ بەڵێ. ئەمە بۆیە داخیان لە دڵ هەمووی مەرحەلەیەکەکان واڵێن. مەبەستت چیە یانی دە. مەبەستم ئەوەیە حەزەکەن جل بگۆڕن حەزیان لە جل گۆڕینە چونکە ماوەی دوانزە ساڵە جلی زەی موحەد دەکەن. نا وا نیە یانی زۆر سێ چوار ساڵی مەکتەبیش هەر زەی موحەد نەبوو بەڵام پێم وایە شتێکی ئازادە یانی گرنگ نییە هەموو یەک جل لەبەر بکەن. تۆ وەکو خوێندکارێ چەنە گرنگی بە ئامادەکردنی جل و بەرگەکان؟ وەڵاهی بەڕاستی من گرنگی باشی پێیەم شەوانە پێشەوە بنوم جل ڕێکەم بۆ بەیانی چی لەبەرکەم ئامادە یەکەم بۆ بەیانی حازر بی. یانی هەر لە شەوە بیری لێ ئەرە وەڵا. ئەی تۆ وەکو خوێندکارێک پێت باشە جل و بەرگی زانکۆ و پەیمانگاکان بکرێ بە ڕێک پۆشی؟ بەڵێ بەڕاستی ئەوە کارێکی زۆر چاکە ئەگەر بتوانرێ ئەو کارە بکەی زۆر زۆر چاکە بێ بۆ قوتابیەکان چونکە هەنێ قوتابی هەیە ئیمکانیاتی باش نییە و بۆی ناگونجێ ئەوە باشترە بۆی هەرچەنە ئێمە میلەتێکین دایمە حەزمان لە شی جوانە و نوێیە بەڵام بۆ قوتابی هەیە بۆ ناتوانێت ئیمکانیاتی باش نییە ئەوە چاکترە. ئێمە وەکو تەلەبەی داخلی بە حوکمی ئەوەی شەوانە زۆر درەنگ دەخەوین بەیانیان زۆر فریای ئەوە ناکەوین کە زۆر گرنگی بە جل و بەرگمان بدەین کە وەک تەلەبەی ناوشارەکانی نیان وەک ئەواننی کە نزیکن لە مەحەدەکەوە ئێمە زۆر زۆر گرنگی پێ نادەین. پێت باشە وەکو خوێندکارێک جلوبەرگی زانکۆ و پەیمانگاکان بکرێ بە ڕێکپۆشی؟ بەپێی ڕای من هەر هەمووی یەک جۆر بێ هەمووی یەک شێواز بێ زۆر زۆر باشە چونکە ئاستی چینایەتی لە نێو مەحەد و زانکۆکاندا یەکجار زۆرە یعنی چینی هەژار هەیە چینی دەوڵەمەند ئەوەش شتێکی زۆر ناخۆشە لە نێوان تەلەبەکاندا. ئەوەی گوێمان لێبوو ڕای خوێندکاران بوو لەسەر جلوبەرگی زانکۆ و پەیمانگاکان. تاکو بەرنامەیەکی تر هەر شاد بن.